خوشستانم سلای خواهی گورتانه بید با خیر بنا با پنزمین ویدیو حالا کنی ایونت و بعد پاس سیزن سی ده اتومن تمام لو ویدیو باس لسته کنی باس لا کاتی ایونت اکی ده کنی کس کاتا دبیت نو چه روژه که و چه ساعتا که سیلور چن راو دستیتن چن ساعتا چن روژه و باس لو ده کنی روبوتا که بفرمی بلاو کریتو و شیوه چونه قباره چونه کو ساقی ده کنی لچه شوی نک ده چنده هینینو و باطل پاس سیزن سی من بفرمی لیچی کردی و هم مسکی نکانتم پیشاندم او زور پاشا حالا طبعا روبوتا کش گله بسامه لگر من پیتم پیشاندم هیوا دارم پیشی دست کنی دوگمه لایک مانه با بشچینن لبا من بتقینو لخواره که لبا پیشیری کرد من کومنت زیاده مانه با بکن به ایموجی رقم پیش نیارتم برسن لکومنتی کومنت کردم ویدیو که من اکتیف دکا هیوا دارم کودی کردمیش بکر بینن پیشوی بسینه نو سیزن ده اتومن تاکو باطل پاس سیزن ده اتومن و کودی ما بکرن بس دی پیشجیری شی گورم اندکن و اصلا ترین پیشجیری که کودی ما بکر بین لایتم شو بنای کردم و بعد پاس سیزن سی بکرن یعنی هشت چی آیتم شو پی اوکی؟ بعد دست بکن خوش استانم سر تا پیشوی تیزرکان تن لبو شی کم و که فورنیت بفرمی خوی بلاوی کرتو و پیشوی بعد پاس کش تن لبو پیشاندم که ستا ست فرمی و لیکی کردیا دزا پیکرا و بعد پاس کا دمی پیتم بریم که اوکو آگه دارن هشت روژو پازه ساعتی مایلو کاته ام ویدیو که درست دکم هشت روژی مایل دابنین لیکم داو دکاتن عفته دابتن شما ساعت یازده شوه کات ایوینتا که دست پیدا کاتن او دا سندی پیدا سی نازانم شما دابتن ساعت یازده شوه ایوینت مانه و کات ایوینتا که مانه و رو اکات سیزنی نوه ایوینتا که کتاو بو تو بی کنتونی دت سرکا سرور راو دستیتن پاش ایوینتی حتی اوکو سبینکی پاش نر... سبینکی نروانه که دکا تقریبا 12 ساعت کاونداونی دید سره کاتا که کم دبتو حتا سبینکی 12 نروانه که او زاو کاتی سیرور دکره تو همون من دوباره لایوی دکم و پاش ایفینت دکی دست این گمه دکین و باطل پاس تمشا دکین و اوشتانه خوش استانم اگر لوبیه که تمشا کن روبوتا که من آماده کره و روبوتا که من جماعت رنگکانی زیاوازه اوکی دمه سرتا و تام پیبرم پاش انتیزر کتا پیبشاندم اگه تم شاکن رنجی گروپی دی سیفنی گروپی ما رساسی و شینو گلوپی سوره جماعت اوکی اصا روبوتا کشمان هیز آمده نکره او رنگانه نیا طبعا پاش وی که دستکی لبوده اندر او لاقی تیخسترا کوایرکانی لگه رابط کره که همو دروس کره و کچابتر یک سیزن نوی که همو من دروس کرد رنج رساسی بو پاشن الاخیری رسبوغ ما کرد وزه الاخیری گروپی دی سیون سبوغی دکاتن کو سبوغی دکاتن و رنگ که کوا وارم با پیشتن پیشتندم تمشا ایران افکن طبعا زماعت اها دستنا باشی سرکا ایل دوی داد اگرن سیزن ایند ایونت کوتای ایونتی سیزن طبعا او روبوتا کمان زماعت تمشا کن چه زوانه چه گوره و زبلاعا زماعت دبینن ای بابت بس تمشای چاوی کن تمشاو لیزر سورانه کن طبعا ها اگه تمشای دستی شی کن زماعت کمک شیناتی دبینن یعنی اوه بتأکیدی رنجی روبوتکی شین و رساسی و گلوپی سور دبین هز دو ترش پیم گوتن برخوای هیچ تیزر و حال بلاو نکره بودم زانیش تشی وعده که رنجی خوای اندادنتن زماعت دبینن زور زور زخم و زانیش طبعا او زاره لوس روبوتکا بقوت زوانه لسیزن نو چاپتر یک تنها سینگولاریتی او روبوتای دروست کرده ها لخواری که سینگولاریتی دیاره زماعت لخواری روبوتا که دبینن بطنی او کچه روبوتا که سیزن نو چاپتر یکی دروست کرده از ایست اکه دستی همو گروپی دی سیف نی تیده هر هفت نفره که اوکی هر همو یعنی تیده لوی روبوتا که زور با قواتره زور زوانتره و چاکی کوی تیده لیوینتا که دبینن کچه با کرده و بگو من بخوش من سایقی دکین لکات ایوینتا که زماعت اگر لخواری که بخین نو انگولو عنی لزور بتان لانگریزی نزانن و هندکتان لانگریزی بزانن جماعت سو نسره نسره The fate of the zero point will be decided Suit up for trialing الا trialing را تینه گشتم trialing یعنی چه اوکی درتن The fate of the zero point will be decided دره راستی و واقعی zero point بریاری لسرده درتن مقصدی چیه؟ والله لوی تی ناگم راستی زیرو پوینتی بریاری لسه دادریت ما بستی چیه نازانم بس زیرو پوینت دوره چی دویت نو ایونت ای برای منیان پاش ایونت که بدیار دکو تونو نو ماپی دیت داری ماپی زیرو پوینت نازانم او زل پاشن او نقطه دندره پاش دیساید نو سره سوت اپ خودتان عذر کن خودتان بگورن اوکی؟ طبعا فورنایت لتویتری او ویدیوی بلاو کرده او کل پیشتان دبینن لە تویتەریش نووسرایە سوت ئاپ دەرێتن خۆتان ئامادەکەن ئەو چار کاراکتەرە بەدیارکەتیان
ئەوچار کارکتەرە ئایا دیفۆڵت دەبیتنە سیزنی دابێتن دێتە باتڵ پاسی بەس دێ منۆ شتێ نازانم بەس دیفۆڵت بیتن زۆر زۆر جوانەی بەزدی جەماعەت ئەگە لەگەرم تەماشای ڕسمی کەن دۆنالد ماستەر ئەو کەسەیە کە خاوەندارەتی تیرۆکی فۆرنایت و ئیڤێنتەکانی دەکاتن ئۆکەی ئەو کەسەیە کە چیرۆکی ئیڤێنتەکان دروست دەکاتن لە خوارێک کە جەماعەت بە ڕەنگی سۆر ڕەنگەکم لە بندایە چی نووسیە لە بیۆی تویتەرەکەی نووسیتی The Ice Moon طبعا جماعة مقصدي تسيا The Ice Moon ما بستي تسيا اگر بخوش تانا دو بارن The Ice Moon ما بستي اويا كا مانجي بفرين دكاتن مانجي بفرين اوكي اگر زين دان جماعة او روبوتا كمانا تمشاكن او شويني كوكبي مني وش بيم قوتن لبوم رون كرنوا جماعة تمشاكن بفروشت لاي تنشتاكان دست تسب و دست راست دبينن بفري ليا اها زيكش صار ده هر ميلي هر دست روبوتا كدبينن ئەگە لە لۆبیش تەمەشاکەن جەمعات پشتەوەی ڕۆبۆتەکەمان هەموو بەفرە دەبینن ئەها بۆ ڕسمی زوانتر دەبینن تەمەشاکەن پشتەوەی هەموو بەفرە و ئەو پەنجەرەی کەوا ڕۆبۆتەکەمان و دەرێکەمان لێ دیارە بەفرە بەستیتی لە ساردیان بەستیتی جەمعات ئەوە دەیسەلمێنیتن کە ئەمە لە سەمانجین و لە فایلەکانیش مانگ زۆر نووسینی مانگ بە دیارکەت بوو لۆیە بە بڕوای من بە تەأکیدی ئیڤێنتەکەمان لەسەر مانجی دەبیتن ئایا ئەو کەوکەبەیە کە ئەمن پێم گوتن یاخود مانگە جەماعات بەجدی شتەکە دیار نییە بەس زیاتر لە فایلەکان بەناوی مانجی بە دیارکەتیە و دۆنالد ماستەریش لە بیۆی خۆی بە مانگ دیاری کردیە سیزنی داهاتوو لۆیە بە بڕوای من بە تەأکیدی دەبی لەسەر مانجی بیتن بەیسەکەی دە سێڤن و ئایا لە ئیڤێنتەکەی دەچین لە بۆ ڕۆبۆتەکەی دەچینە سەر مانجی ڕۆبۆتەکەی دێنینەوە ئێرانە یان کەسێک لە سەرمانجی ڕادەیبینیت تۆ کوو لە سەماپی خۆمان دەچینە سەمانجی و ڕۆبۆتەکەی دێنینەوە هیچ جیازەکمان حازر نییە ئەو چیرۆکە کوو دەبیتن تیزەر و شت جاری بڵاو نەکرێتەوە باوەڕ ناکەم ئەو شتانە شی بکرێتەوە کامل کامل ئەگەر ئەو هالە بیتن ئیڤێنتەکان و شی بکرێتەوە تامی نابێ بەس کوو دەبیتن تەبان لە ئیڤێنتەکەی باشتر دەبینین ئەو شتانە جەماعەت بابینە سەر لیکەری باتڵ پاس باتڵ پاس لیکی کردیە بە فەرمیشە ئێستا لەبتان دەسەمێنم جەماعەتکو پێشەوەی سکینەکانتان پێ بشاندم ئەگەر بێن تەماشاکەن جەماعەت ئەو ڕسمەیە تەبان دوو ڕۆژ پێش ئێستا بڵاوکرایتەوە تەبان کو سەتانۆتن و لیکەرەکانیش دەرن ڕاستە سەتا سەد زۆر بەشیان دەرێن لەبەرچێ تەبان پێش ئەوەی لۆبیەکەمان وەکو دەبینن جەماعەت پێش ئەوەی ئەو ڕۆبۆتە بە دیارکەوتنە لێرانە ئەها تەمشا ڕۆبۆتەکەی گەندم چاوی تەمشا ڕسمەشکەن تەبان شکلی ڕێک کۆپی تەماشا لێزەرەکانی کەن تەماشا لۆبی منیشکەن جەماعەت ڕێک نەفسی شتە ڕێک نەفسی شتە ئەو ڕسمەیە دوو ڕۆژ پێش ئێستا بڵاوکرایتەوە ئەو باتڵ پاسێک کە لیک کردی ڕۆبۆتەکەی لێ دیارە ڕۆبۆتەکە ئا لە ساس دەرێن کڕیوە ئەو ڕۆبۆتەش کەوا لە لۆبیە دوونێ شەوێکە بڵاوکراوە فۆرنایت بڵاوی کردەوە تەبعاً لێ زۆربەی لیکەرەکان ئەمنیش دەرم سەتا سەد ئەو باتڵ پاسەیە ڕاستە تەماشاکەن جەماعەت بەس یەک شت نەبی ڕاست نییە ئێستا پێتان دەرێم چیە ئەگە تەماشاکەن دارک ڤایدر بە دیارکەتیە لە باتڵ پاسی کە لیڤڵ سەتەکە دەبیتن هەتا دەگەینە لیڤڵ سەتی ئەو کچەی لە پشتی شیتی بەجدی نازانم چێ بە سکینێکی زۆر زۆر جوان دیارە جوان قوشتە کچیشە دارک ڤایدەر سکینێکی زۆر زۆر ڕاقیە بەجدی شایانەکە لە لیڤڵ سەتی باتڵ پاسی سیزن سێمان بیتن لە بەشی سناپەکەی جەماعەت تەبعاً دەرێن ئەو سناپەیە کوە نازانم قفلە کولۆ دەبتەوە ئەو شتانە بە جەماعەت یعنی ئەها دەبینن دەستە چی لێکرایتەوە یعنی قەلبی کامل کۆستەمایز دەکەن دەستکاری دەکەن سکینێکی بە تەواوی بۆچی خۆتان دروست دەکەن وەکو سکینی مایدسی لە سیزن سێ چاپتەر دووش سکینێک مالوات بەکەیف خۆت کۆستەمایز دەکرد دروست دەکرد بەزەوە دەست و قەلبیشی کۆستەمایز دەکرد زۆر زۆر باشترە ئۆکەی جەماعەت لە خوارێکەش لە بۆنس ریوەردز سکینێک دوو سکینی دەیە سکینێکی کچەکی پرسپەمبەیە تەبان ئەوەش بەشێک دەبی لە باتڵ پاسی بە تەأکید دەرێن بەس ئیلە ئەو کابرایە پشتەوە نەبی جەماعەت دێتە ئایتم شۆپی ئەو کابرایە دەموچاوی بەڕەشی داپۆشرایە و نینجایە ئەوە دێتە ئایتم شۆپی لە باتڵ پاسی نابیتن بەس لۆ لەوێندەرە وەڵاهی نازانم لەولایەش سکینی ئیندیانا جۆنز وەک پێم گوتن لەوانەیە جۆنسی سکینی شارەوەی داهاتووی بەس لەو ڕسمەی بە دیارکەتیە کە ئیندیانا جۆنز ئەو کارکتەرەی کە لە فلیمی ستار وارە ئەو سکینی شارەوەمان دەبیتن ئۆکەی وە لە خوارێکەش فۆرنایت کڕی و ڕۆبۆتەکە بە دیارکەتیە
تەماشاکە نفسی ئەو ڕسمەیە کەوا لە فۆرنایت بڵاوی کردەوە و دوو ڕۆژ پێش ئێستاش بۆ ئەو ڕسمە بڵاو کراتەوە و دەبینین ئی باتڵ پاسی ئالەساز لیک کردیان. ئەو ڕسمەش بڵاوی کردەوە فۆرنایت بە تاکید زۆر دەیسەلمێنێتن کە ئەو شتە ڕاستە. وەروە پێشم گوتن کە بەزدی دارک ڤایدەر بە تاکیدی مادەم دارک ڤایدەر بێتەوە شاری دەیلی بیوگل جەماعە دۆکوە هەمومان پێدەزانین لە چێندەرە دەیلی بیوگل شاری سپایدەرمانیە لە چاپتەرەکیش بورکان بوو هەمووتان دەزانن زۆر بەتان ئەوانێ بزانن چاپتەرێک لە چاپتەر دووی نەمان بوو لە چاپتەرێک ئێرە بورکان بوو دارک ڤایدەری شارەکەی خۆی لەناو فلیمەکەش لەناو بورکانیە لۆی بە تاکیدی ئێردەبتە بورکان و دارک ڤایدەر ئەگەری سەتا١٠٠ لۆ دادەنێ با من ئەوە ببتە شاری دارک ڤایدەری وەزەما دوو ڕسمی کۆمیک بووکی بڵاو کردەوە فۆرنایت ئەگە لە گەرم تۆمەشاکەن ڕسمی یەکەمینی ئەوەیە کە The Seven شەڕ لەگەر دوومی دەکاتن لەسەر ماپەچی دیکەی شەڕی لەگە دەکات نازانم ئەو کۆمیک بووکە عاقی لەسەر فۆرنایتی نییە بەس ئەو ڕسمانە یەک دەگرتەوە بەس مەقسەدم شارەکەی یا ئەحتیادی یەک نەگرتەوە شارشکەوی لەگەر دوومی شەڕی دەکاتن The Seven و لە فایلەکانش بە دیارکەت بوو دووم لە سیزن سێمان لەگەر جێیشەکەی لەناو ماپی دەبن لەگە جێیشی ستار وارش بەس هیچیان لە ئەنگریمە نینە ئەگەری زۆرە کە گروپی ئایۆوانی بانگشت کردبیتن کە پشتگیریان بکە جەماعەت ڕسمی دووەمی کۆمیک بووکی هەمومان ئوسکینانەمان دیتە تەبعاً ئەوە کاپتن ئەمریکا ئەوەش ئەو کارەکتەرێک کە لە باتڵ پاسی کسەکەی خوارەکەش لە باتڵ پاسی بووە تەبعاً جەماعەت زۆربەتان نازانن کەسی شی نەکردیتەوە بەس ئەو کابرایە چێ ئەم فلیمەکەیم دیتە لێی دەزانم دەستیشی ڕۆبۆت بوو ١٠٠ میلیۆن تاکیدومەوە کە ئوسکینە سکینی کوڕەکە نازانم نایچێ بە قورآن فلیمی کاپتن ئەمریکام دیتیە برا ئەو کابرایە وەکو برای کاپتن ئەمریکایە وەکو برایتی برا باکی باکی بەبیرم هاتەوە ناوی باکیە زەماعەت تەبان ئەو باکیە دەستێکی ڕۆبۆتە لە فلیمی مارڤیلی هەیە لەگە کاپتن ئەمریکایە لە فلیمەکانی مارڤیلە لە فلیمەکانی ئاڤنجێرسە وەکو برای کاپتن ئەمریکایە کە لە ئایتم شۆپی لە بۆمان هاتیە ئۆکەی ئەوش دێتە ئایتم شۆپی بە تاکیدی بڕواکەن کەس لیکی نەکردی لەی جێیەکیش زەحمەتە ئەوەی بینم تەماشای ئینگلیزیەکانیش بکەن کەس نەدیتە پۆستی کردی لە تویتەر لە یوتیوبش بەخوای ئەم تەماشای فلیمەکانی مارڤیڵم کردی لەوەی بە تاکیدی باکی دەناسمەوە و ئەگەر بێنە پێش دەمەعات ئەو سکینی کچەیە کەس کە کاروباری گروپی ئایۆی بەڕێوە دەباتن وەکو برەی سەرۆکیانە تەقریبەن ئەو چەکەی لە دەستە جەماعەت ئەو چەکە لێزەرە لە چاپتەرێکیش هەمان بوو یەکجار هاتە ناوێکە یەکسەر لاکەتە تا ئێستا نەهاتیتەوە تەمان ئەوە وەکو سنایپەرە دەرن یەکجار بەقووەتە ئەو زۆ بێتە ناو ماپ ماپی عادم دەکا بە جددی دەرن زۆر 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 بەقووەتە جەماعەت دەمێشتە کشتان پێبرم لێرانە باشە پێشەوەی کۆتایی پێ ڤیدیۆیەکەمان بینین لە فایلەکانم لەبیرم کرد ڤیدیۆی سێ ڕۆژ پێش ئێستا باسی بکەم جەماعەت ئەگە لە لایڤەکانیش باسم کردێ ٢٠٠٠ گوتم بەشکم پێتان بگە ئەوانەی لایڤەکان ئاگیانێنە بووە چاپتەر یەک دووتان لەبیرە کە لە کاتی ئیڤێنتەکەی شەڕمان لەگەر شاژنی کیوبەکان کرد ئەو جۆپاشان ماپەکە هەڵگەڕاوە و هاتینەوە ماپی چاپتەر یەک و هاتینە چاپتەر سێ ئۆکەی ئیڤێنتەکە مەسەلەن دابنێن دەگێگا بوو جەماعەت لە فایلەکان بە دیارکەتیە کە ئیڤێنتی ئەو جارەمان دوو قاتی ئاخری ئیڤێنتمان دەبیتن یعنی ئەگە ئەو دەگێگا ببیتن ئەو جارە ٢٠ گێگا دەبیتنەوە ئیڤێنتەمان ئەمن دەگێگام لە دانایە نازانم چەندە بەس مەقسەدم دەرن دوو قاتی ئەو کاتیە بینە پێشسای خۆتان دەوی چ ڕوو بدە سایقی ڕۆبۆتەکەی دەکەین ڕۆبۆتەکەی دێنینەوە جیهازی دوومزدەی لەناو ماپی چ دەکاتن ئایا چ دەکاتن ئەو لێزەرە ڕووی لە عسمانێکە یا شتەکان سەیرن بە جدیم نازانم و لێزەر لۆ ڕووی لە عسمانێ مشک مەری ناگریتن تاکیدم سیزنی دابێت بەدری هەمومان دەبیتن و ئایا ڕووپەمپی بینتەوە فۆرنایت بە جددی هەموو شتەکە لە بۆ من کاکە پەمپیش مینەوە چارجی بینەوە بە جددی ئای باوە پێم خورا لە وەختەی پێشکە منی عادم کردیان هیوادارم ئایا ڕووپەمپ ئەشتانە بینتەوە جەماعەت وەڵای جەماعەت عالیان هیچ هەواڵێکی دیکەم پێ نیە تەمانەگە هاڵ و لیک و ئەشتانە بڵاو بکرێتەوە دڵنیابن پێتان دەرم ئەو سکینە شادتە نایە جەماعەت The OBI-1 Kenobi هاتیتە ئایتم شۆپی سکینەکی نوێ ئەوش سکینی ستار واریە ١٦٠٠ بۆکسە تەمان جەماعەت پێشە ڤیدیۆکەی کۆتایی پێبینم هیوادارم لە ئایتم شۆپەکانتان
کودی کردم نیب کنو یا خود بکاری بین لایف کان لگرم دبن مشکلی من نزار نیه دکنو بس باطل پاسی ده بیتن تنها هشت روزی ما و کولو لوی دی بینن لوی اگه الستا و نیب کنو بس دی او کاد لبی دیشیب کن او با باطل با کودی من باطل پاسی بکرن بس دی پجیرش زور زور گورم دکن که زور بتان با کودی من باطل پاسی بکرن هر حقک لبو او ما دیبونه که امن دیکم لفیدیو کن لچالنج کنی عفتانه للايف كان بس دي زور زور من دي ما كمان دي بونو وصف ناكري بتايبتي لا فيديو حال كان ريكورد دا كم مونتاج دا كم حالي دينم دو ايديت دا كم وشتانا هيو ادارم پجيري خوتان من لبو در وبرن لكو دايتم شو بيبتان بينم سيزن دايتم پجيري اكي كم لبو ديتن ان شاء الله ما دي بونا كان من سارج دا كان بكو دايتم شو بي بلايك كرني فيديو كي استا كمان هيو ادارم هرستا لايك كان و داشتانه دکم لفیدیو حالا کن کومنتی براک زیاد کن زمان لفیدیو کانی چالنج کانی عفتانه هر کسو دست خوش چی دانه مثلا رخنه چی دانه پیش نیارتان چیه مثلا بفکرتان چی دبیل سیزنی ده تو باتل پاس من کو دبیتن بدرتانه بدرتانه سیزنی ده بیتن هر شتش کبی پاشان دو سه ایموجی بکن لکومنتی یک ایموجی قلبی دانه هر شتش دانه براک کومنت زیاد بیتن عز دکم لبو اکتیف کرنی ویدیو کمانه تاکو اکتیف باشتر بیتن اوکی هیوا دارم ویدیو کشمان شیف کنه و برادر کانتان تا اکو هم بزانی چنال اکی تایبت با فورنایت ها کستمو فاشیونو لایو و توزانم دارو برد حالا کانو چالنجه کانو زرشتی ده کنه خواهی زیادوی هیوا دارم ماندیبون تان ماندیبونی من تان لپشت ساو بیتنو بزانی چن ماندیبون ما زماعت هیوا دارم سودکم پیگاندمون لفیدیو حالا کانی پنزم من همو تانو خوش دیدتون ده حالی ویدیو ششم انشاءالله و زودتری که ده تان بینیم و حالا لیک کردی اخو تیزر بلاک رایم خواه تان نگل